سڵاوێک هاوقەت جوانی زرێبار، فێنکای وەک شنەی شەماڵی بەهار، پرشنگدار بێ وەک تریفەی مانگە شەو، نەغمەی بولبول بێ و قاسپەی قاسپەی کەو، زڵاڵ بە وێنەی کەوسراوی بڵ، مشکینتر لە بۆن وەنەوشەو سۆمبۆڵ، پێشکەش بەوەی بێ خاوەنی هەستە، دڵ زێڕتێزاوە هونەرپەرستە. لەگەڵ ڕێز و سڵاوم من فەریدە شاکریم لەدایک بووی یەکی شەسووسێ لە گوندی زەکریان لەدایک بووم، ئێستا کە دانیشتووی شارۆچکەکانی دینارم لە دەوران دەبیرستانە بۆ خۆمان ئەمانوسی، هەموو کەسی لەو دەورانە ئەنووسێ، دڵ نەمێشتەها یەکمان بوو. بەڵام تقریبان 6 ساڵ لەمەوبەر بووم بە ئەندامێ لە ئەندامەکانی ئەنجومەن ئەدەبی مەریوان، لەگەڵ ڕێز و خۆشەویستیم بۆ هەموویانە. پێش لەوە لە گۆوارەکانە شارەکانم چاپە بوو، بەس ئەحساس مەکرد زۆر کاڵن، هەرچەند ئیسەیش هەر ئەو ئەحساسمە هەیە، بەڵام بە پشتوانەی خوا و بە یارمەتی ئەو ئەندامە بەڕێزانەوە کەم کەم باشتر بووم. حەزەکەم زۆرتر لە بواری مناڵانە، لە بواری مناڵانە شێر بنووسم بە خاتر کچەکان خۆمەوە. زۆر حەزم لە دنیای مناڵانە، حەزەکەم هەردوو وەختێ چون بە خاتر مناڵداری و خۆشم مەشغوڵم بە کاردەستی و خەیاتی و کارفەرش و ئەمانە وەخت کەم تێرم، هەر وەختێ 5 دەقیقی گیر بێرم حەزەکە مۆتالەعەکەم لەو دەرفەتە. ژنیسە وای پێهاتە معلوم نیە کام شارە ژنانەیە، کام شارە پیاوانەیە، ژنەکانیشمان بە بۆنەی نازانم شەرمەکەین چە هۆکارێکی ببێت. حەزەکەم شارەکانم بە زمانێکی ژنانەوە بنووسم. چەنێ موافق بوو بم نازانم خۆم بێژم و ناتوانم خۆم ئەوە بڕیار بم لەسەری، بەڵام سعیم کردووە بە زمانی ژنانە شعر بنووسم. ئەگەر هەر وەختێ لە شارە کوردیەکان خۆمانان جەشنوارەیە بێت، شعر ئەنێرین بە پێیلی ژنە هەڵیەبژێنن. هەموو جارێ ئەچم بۆ جەشنوارەکان بانە ئینتخاب بووم چووم. هەروەها ئیمساڵ بۆ جەشنوارەی مناڵان مەلو مەلوچک پێم وابێت نییە لە خاترماناوی چیە بۆ ئیلام ئینتخاب بووم. بۆ جەشنوارەکان کە ئینتخابمانەکەن شعرەکانمانەکەن بە کتێبێ، لەوانە کتێبەکانم لە کتێبەکانە شعرم چاپ بووە، بەڵام تایزە خۆم کتێبم لە چاپ نەداوە. بۆیە تایزەش کتێبم لە چاپ نەداوە زۆر بە زووی زانم. ئەحساسەکەم شعرەکانم زۆر کاڵن. حەزەکەم وەختێ بێ من بە عنوان ئەگەر بێژم شاعرم، ئەگەر بێژم شاعرم حەزەکەم کتێبێ بە مواززار جیاوازیەکی ببێت لەگەڵ کتێبەکانی ترا. حەزەکەم لە بوار مناڵانە کارێکم بتوانم زۆر نە جیاوازیەکی پیوە ببینم. ئێژن هەرکە خەیاڵی زۆر بێ بە شاعر، بەڵام نەزانم لە ماڵا باوکم هەمیشە کتێب کوردیە خوێندۆ. منش هەمیشە حەزمە کرد لە شێعرە، هەمیشە بۆ ئەوەسە مناڵ لە بەرخۆیە کە شێعرەهایە ریتمیک ئێژێ، ئەمە هەمیشە ئەحساس مەکرد قافیە و ڕەدیفی ئەبێ بە یەک. بەڵام شێعر ئیلهامە، شاعر بەدەست خۆت نیە بتوانی بی بە شاعر. ئەحسمان کتێب زۆرە خوێنێت و ناتوانێت بی بە شاعر، ئەبێ بە ڕەخنەگرێ باش. شاعر من وتم ئیلهامە، بەس ئەو ئیلهامە ئیتر بەدەست خۆتە ئەتوانی مطالعەکەی لەسەری ئەتوانی. من لە شێعر شاعرەکانتر و زۆر جار گوێ بۆ بگری بە بەرزی و نزمی ئەو شێعر خۆتە ئەزانی. کتێب خوێندنەوە دروستە هەر کەسێ و لە هەر بوارێکە تەخەسوسیەس، بەڵام بە نەزانم خۆم شێعر ئیلهام و هەموو کەسێ ئەو ئیلهامەی نییە و هەموو کەسێ ناتوانێت بێ بە شاعر. وەکو کاردەستی تابلۆفەرش دروستەکەم، پشتێر ژنانە ئەچنم، شاڵ و لەچک ئەچنم، خەیاتی یەکەم، خەیاتی کاری ژنانەکەم، ئەم بەم کارانەوە مەشغوڵم. سورمە بافی یەکەم کلەن حەزمە لە کاردەستی، هەم بۆ خۆی لە نەزەر مادیۆ باشە و هەم بە نەزەر خۆم ڕۆحیەم پێدا.
اوانی که بۆ من الان اینوسم اولی خوێنم بۆ اوان حەزەکەم بزانم اگر اوان بتوانن روان بخوێننەوە احساس کەم اوان بتوانن روان بخوێننەوە چون بۆ ئەو تەمەنەی اوانە تا نازێ باش بێت ئیتر بجز اوان ناوە ڕۆکەکەی ئەشی اوانە کە لە بواری مناڵانە تەخەسوسیان هەیە بە پێی تەخەسوس اوان من بتوانم بێژم باشە یا باش نیە فەقەت لە نەزەر ریتمیکۆ اگر شعری بۆ مناڵان بنووسم مناڵەکەی خۆم چون 5 ساڵی سی بتوانێ ڕەوان بیخوێنێتەوە احساس کە حەزیلێتی و بێژم احساس ڕەفیقایەتی بکا لەگەڵ ئەو شعرە ئەتوانم بێژم لە نەزەر ریتمۆ مشکلێکی نیە ئەو شعرمە خۆشترین شعرێکە بۆ مناڵان نووسیمە ئەوەڵان شاعر ناتوانێ بێژێ لە ناو شعرەکان واسە بێژی لە ناو مناڵەکان تا کامیان و زۆر زۆر خۆشەوێ ئەوە کە هیچ کەس ناتوانێ ئەوە بێژێ ئەگەر حەتا لە ناو دوو مناڵا یەکیانی زۆرتر خۆش بێ هەرگیز ناتوانێ بێنێ بەدەمیان بێژ ئەویان من زۆرتر خۆشەوێ شاعریش واسە لە ناو شعرەکانیان ناتوانێ بێژێ ئەم شعرم لە هەموو شعرێکم خۆشترەوێ یا موافقتر ئەم شعرمە نسبەت بە شعرەکانترم بەڵام شعری پشیلە ئەحساسەکەم چون زمانی ڕەوایی مناڵانەی هەس و شتێکە بێژم بۆ هەموو مناڵێ ئەبەسە پشیلە لە هەموو کوچە و کۆڵانەکانمانە هەیە ئەژین لەگەڵیا ئەحساسەکەم توانی بێتی شتێ باش بێت میاو میاو پشیلە سمێڵ قنجە خشپیلە بۆ چاوت پڕ لە ئاوە کێ تۆی لێرە داناوە گۆرانیت بۆ بخوێنم خەم لە لات بتۆرێنم ئەو چەچە بچکۆلانە ئەو چاوەشینە جوانە بەح لە جلە پەڵپەڵە لەوت لوتە سوورە کوڵە بۆ خۆت هەڵ ئەکڵاشی جوابم بەرەوە بەباشی دایەت بەرەو کوێچووە بۆ تۆی بەجێ هێشتووە هەستەوە بکەن یاری لای بە بەرزە دەماری بەو شەرتەی پێ بکەنی بۆ دەسێنم بەستەنی ئەدبەم بۆ ژوورەکەی خۆم تۆ دادە و من کاکەی تۆم بڵەندە دەنگی حەو حەو بێ ئەتکا بە چێشتی شەو زۆر کەسمان هەست هەستی شاعرانیان هەیە و نازانن چۆن شعر بنووسن زۆرتر ئەتوانن لە تاریخ خوێندنەوە خوێندنەوەی کتێبهایەکە بەو دەو بوارە کتێبی چۆن شعر بنووسین لە کۆبوونەوەکان شاعرەکان ترا بەشداری بکەن لە ڕەخنە و پیشنیارەکانیان سوودوەر بگرن کە ئەنووسی ئەزانی ئەتوانی بنووسی بەڵام نازانی چۆن دارەدارەکەی بم قەڵەمتە بە نەزەر من ئێمە ئەو بەشی ئەنجومەن ئەدەبیمانە بۆ من زۆر زۆر بەسوود بووە هەرچەند بەداخەوە زۆر ناتوانم هەموو هەفتەیە بەشداری بکەم بەڵام زۆر زۆر بۆ من بەسوود بووە زۆر کەڵکم لێ وەرگرتووە زۆر ڕێزم هەیە بۆ هەموویان هەر کەسێ بیەوێ بزانێ ئەو ئیحساسیە هاتیە و ئەتوانێ بنووسێ بەڵام نازانێ چۆن لە تەریق مۆتالەوە ئەتوانێ و هەروەها لە کۆبوونەوەکانە لەو ڕەخنە و پێشنیارانە کە ئەوانەی کە دەستێکیان هەیە لە شێعرا ئەیڵێن بۆ ئێمەش زۆر زۆر بەسوود دەبێ وڵاهی چۆن وتم لە بواری شێعر بۆ ژنانە ژنەکانمان نازانم هۆکاری شرم بێ هۆکاری هەچێتر بێ نانووسین کەم ئیسە هەروە دانە دانەیەکمان دەستمان پێ کردووە ئیتر چەنێ توانی بێتمان سەرکەوتوو بین چەنێ شارەکانمان خەوی بێ وە کە هیچ کەسێ ناتوانێ خۆی ئەوە بێژێ گەورەترین سەربەرزی خۆم لە شارەکانما بینم لەوەی کە حەزەکەم بە عنوان ژنێ بتوانم هەنگایە بچکۆلە هەڵبگرم هەرچەند بچکۆلە بێ بەڵام هەنگایە هەڵبگرم کە بتوانم بێژم منش بە عنوان ژنێ لەم جامعە ئەتوانم کارێ بکەم ئەتوانم شتێ بنووسم ئەکرێ نووسەر ئێزە خۆم نایەژم نووسەرمان هەست زۆر ئێمە فرۆخ فەرۆخزادمان هەست ئەتوانە ژنێ بێ بە نووسەرێ گەورە کە ژن ئەتگەر بتوانم ئەگەر دەرفەتی بێ و ئەگەر دەرفەت خوێنینەوەی بێ و هەروایە ژن لە پشت پیاوێ موافق و ژنێ موافق هەست لە پشت ژنێ موافقیشەوە پیاوێ ببێت ژن ئەحساسەکەم زۆر بتوانێ باشتر و بەنرختر بنووسێ بەهۆی ئەو ئیحساسە دایکانەی کە هەستی لە بواری مناڵانە من ئیحساسەکەم ئەگەر ژن دەرفەتی ببێ وەگۆ ئێسە هەستمانە شکوی قاسم نیامان هەیە لە فارسەکانە مهری ماهوتیمان هەیە کار بۆ مناڵانەکان زۆر جوانێکەن ئەگەر ئێمەش بتوانین لە نەزەر خوێندنەوە دەرفەتمان هەبێ
ئێمەش دەتوانین وەکو ئەوان کار بکەین. بە عنوان ئەوە کە من ژنێکم ژنی ماڵەوە دەیترە شێ فریای مناڵکەوێ و فریای میوانکەوێ و چون خۆم کار خەیاتی و ئەوان شێکم دەرفەتم زۆر زۆرکەم وەخت هەیە لە ڕۆژ ئەتوانم ساعتێ مۆتالە بکەم، وەختیش هەیە بە مانگە ناتوانم کە میوان و بوو کە مەژۆڵ بووی بە شتەکانی ترۆ ناتوانیت ئەو دەرفەتە نییە. بەنەزەر من شعر بە هیچی پێناسە ناکرێ، چون شعرەکانمان شعریانە ئەحساس، هەرکە و ئەحساسێکی جیاوازی هەیە. بەنەزەر من شعر ئەو نەقوڵە ئەونە هەستێ قوڵی هەیە بە هیچی پێناسە ناکرێ بۆ من. لەم کانناڵۆ ئەلبەتە من بچووکترم لەوەکە تەوسیەکەم، بەڵام بۆ خۆم زۆر زۆر پێم خۆشەکە هەموو ئەنجمانەکانمان یەک بگرن. ئەگەر قەرار بێ من ئەند بچم بۆ ئەنجومەنەکە بێژم ڕخنە و پێشنیاری شێعرە، ئەمیان دووشەمە بێ و ئەم ئەنجومەن دووشەمە بێ و ئەنجومەن ڤەژینمان هەیە چوارشەمە بێ و بازم ئەنجومەنەکان ترمان هەیە ڕۆژێتتر بێ، ئێمە ناتوانین بۆ من ناکرێ. بەڕای من ئەگەر هەموویان یەک بگرن ساڵۆنە تایبەتیان هەبێ فەرق ناکا لە هەرکویا بێ، بۆ هەمومان ئەوە باشترە. چون بۆ منێکە خانەدارم بۆ هەر کەسێتر کەسێکە شاغڵ بێ لە حفتا توانێ ڕۆژێ بە تاڵگیر بێنێ، فقط ناتوانێت سێ چوار ڕۆژ بە ساڵی هەبێ بکەوێتە شوێن ئەم ئەنجومەن و ئەو ئەنجومەن. بۆ ئێمەش زۆر زۆر مشکلە بێ، ئەمە باعسە بێ نەکبێژم ڕقابەت، ئەمە شێرکە ڕقابەتی نییە. فقط ئەگەر کۆبوونەوەکانمان یەکێ بێ سەد دەرسەت قەویتریشە بین، شێرەکانمان باشتریش ئەبێ، نەکبێژم چون فلانە کەس مۆدررنە نووسێ بۆ خۆی لە شوێنێکی تایبەتە کومیتی شعری دانا و کەسێتر کلاسی کە نووسێ لە شوێنە تایبەترا، منێکە حەسکەم گوێ بگرم بۆ هەردوولایان لەکوێ ئاشێو گوێ بگرم لەیان، بۆ من ئەوە زۆر زۆر گرنگە. وڵا بەڕای خۆم ئێمەکە لە مەریوانە شعر ئەنووسین و ئەهێن لە ئەنجومەن ئەدەبیە نەمبینیوە فەرقێکمان نییە لەگەڵ پیاوەکانە، فەرقێکمانە تەنیا باگەر بێژم بە هۆکاری ئەوە دەستیان ئەوان دەستیان بڵاوترە و وەختی ئازادیان زۆر زۆرترە و بۆ خوێندنەوە بۆ هەموو شتێ موافقتر بن لە ئێمە. چون وتم پێدان ژن وەختێ زۆر زۆر کەمی هەیە بۆ خوێندنەوە، من بۆ خۆم وایە وەختێ زۆر کەمم هەیە بۆ خوێندنەوە. زۆر جار حەزەکەم کتێبێ مۆتالاکەم خوا بیزانم وەختێ ئەو کتێبە داهانم بە ساڵە ناتوانم مۆتالای بکەم. لێو بۆ من مهمە، بۆ من دواکەوتنە زۆر باشی لەها پێوە شکر بۆ خوا ئێستا وای پێ هاتووە بەرگیری کە ناکریێ بێژم ئەمە مەساڵ پڵانە کەس چون ژنەکەی شعرە نووسێ و نایە بۆ ئەنجومەنەکان و نایە بۆ ئەمە، بەڵام فقط مەگەر بێژم لە ماڵۆ یارمەتیان بن کە حەداقل ئەوان حەداقل دەرفەتێکیان هەبێ چون لە وەختا کەم تێرین. ئیسە من خۆم هیچ کێشەیەکم نییە بچم بۆ ئەنجومەن بۆ جەشنوارەکانە، چم لە هەرکوێ انتخابم ئەڕۆم هەر لە هەر شوێنێکە شێرێکم هەڵبژێرابێ من ڕۆشتووم، بەس ئەونە وەخت کەم تێرم تا ئەچمە ئەو سنە من ئەسترسم هەیە تا مناڵ کۆکەمەوە تا چێش دروستەکەم تا میوان ڕێخەم. زۆر جار بووە لە وەسەک بەرامە من زەنگەنداوە میوانم هاتووە مەجبور بووم بەرامەکەم تا ئاخر نەبم بێم و فقط من ئەتوانم بێژم پیاوەکان لە نەزەر وەختۆ یارمەتی ژن من ئەوەی بۆ خۆم ڕوویداوە و من لە خۆم ئایبین هەموو کەس دەتوانێت لە ژیانی خۆی تاریفێ بکات. ئەوەی کە لە خۆم ئایبین مەحساسەکەم ژیانی شار زۆر خەیاڵاویە، زۆر خەیاڵاوی و زۆر جارە بینی من چێش لێنم شعرەکان خۆمە خوێنم و شاعر چون شعر زۆرتر هەستە، ژیانی شعر هەستیارە، ژیانە خەیاڵاوی هەیە، ژیانی پڕ ئیحساس. شعر هەموو جارە شعرەکان من دڵیان ناسکترە چون لەو ئیحساسیانە زۆر ئیستیفادە دەکەن. وەڵا ئەگەر من شاد بێژم کارەکانم زۆر زۆر نەبووایە مەسەڵەن لەجێ ئەوە دانیشم پشتێن بچنم خەیاتی بکەم بمخوێندایە تۆ لە شعرەکانمان زۆر سەرکەوتووترە بم، بەڵام ئیتر بە هۆی ژیانەوە ئەو کارانەکە، بەڵام کە فەرشە چنم ئەحساسەکەم شاعر ئەتوانێ فەرش بچنێ چون ئەو ڕەنانە لەگەڵ تا قساکەن هەر کە ئەو هێل ماڵەپێکی کە گوڵێ دەرەچێ بە نەزەر خۆم ئەوە زۆر شاعرانەیە. من کە ئەو کارمە کردو زۆر بەلامۆ جوان بووە. شێروەسە هەڵهام مشخص ناکاکەیت
زور جار أبيني زور جار ساعات سيشة وشتئي بمشك ما بلا بلا هلصم تشتي تيرم وأين وسميا لقوش يكم عزبت يكم تشن بياني حتما لبير ما تشيتو شر إلهامك بيتي يتر كاتو ساتي بونية بيجم كسيك بال بشتن بو بي زور كيخم علاقم بي بو أوصل لا أم كمال جاي إما هركا وكارب كا ويتر بعد بنا مع الفرقة كا كسيك موافقة ب أو أنا يتر قشية جمن بال بشتيبهم نك كسيك جري كي بكار كا أبي خوي حوالي بابات من كرة كانت مكر غريبة أنا مكرك ما هي شوان بعيد تا آخر زمسان دس بيكا كرة غريبة أنا مثلا خوش أبوم أجر أتم بوا يا كسي شعر أخوينته أبي إحساس وأجوله مثلا حزك احساسك تو تواني لو باشر بنوسي يا حزك بتواني وكو او بنوسي او انا زور زور قرنقا بومن ك فراخان دن بوهر مراسمه مش شاركان معنا نيرين ببي ليجنه هلا بجيري تايس دوسه جارچون بو بان كهر جارك جاتي طبعا لوح تقدير وتنديس من بيدن دو سال جاره لیلا ما جشنواره من ابه با من الان جشنواره نو دولتیه بی من به من گذاشته بو لوی انتخاب بوم با ابه لوی مراسم که من شبش داریم کردو احساسم کرد زور باشیشه چون به پی اوه که زمان کن لحجه کن من به یکو فرقی بو من الان کن به پی شعرکن کم خوندو بایان به پی ریتم شعرکه این توانی چپلا لیبن اوه با من زور دلخوش کرد بو نظر به لطفی خلقه که خو من حزیان لکار هنریه زور باشه که اتین با که مراسمک من به زور باشه به تقریبا چون تو زجنانه انوسم احساس کم خاتمونه کن پیان خوشتر به چون که هر تیم خوارو لسرسن پیان بلاین و جوان بوه ایتر شاید میشه نظر لطف خویان بیت ربطی به باش بونو سرکوتو بون شرکه منو نبی والا شعر زورم خوندو تو وکو یکی لبرگر یکی لشعرکان که لکتبی ماسی خانم کتبی شعر علی رضایه لو الهام ورگرت و اما خوندو تو پیشم خوش بود تانی بخونم ماسی خانم بذریا ماسی خانم بذریا چارشه وکی لبریا با سر سفری سری سال کریا و برای و مال ماسی خانم بدنگه اسیری تانگی تنگه اروانه لحل کوسیو لای ناشیرین و دزیو رینی بالوشینه توسقال خوی بنوینه هف چندلی خمینه بوکی سفری حوسینه بچکالی بست زمانه هر چاوی لدسمانه کدین بگارین آوی نتروکین چاوی هیوای وال سریا بیگرین و زریا چون من علا کانش من او گروه سنی یعنی فرقه که بپی منال با منال دو سالانه تا کلاس حوت او سهر بی با منال تام میر منال اگر با منال پیجه بستانی به شرکه جیابازه اگر رده سنی تا پین شش سالان بی لپین شش سالانه تا هشت نو سالان تا برو جورتر بپی تمن شرکان من فرقه که شعرکم هی با ابتدایی با گروه سنی بی شعرک نامی پرسیاره حال بینه چیه ناوم بیل بیلی هر دو چاوم کلکم کورتا وردیلم هم مالی هم هر دیلم ددانم بی پناکه پیستم با چشنی لوکه گیزر خوام با تغار سل اکم لواشو مار رنگی پیستم چنجاره سپی و قایوی و باره لمشکا چم بشه و گوچکی کرم واپه و افرم اوام ناو بیله بدای و باو بیرم در چند سالگی و دوار به طور به شوه دیاری کرو نتوانم بیرم در چند سالگی بس هر دوران در بیرستان و حزم کر کتب کانی مولوی و کتب کانی ناری و قانه و اوان کتب کردی کان مخوند و علاقم بوم بکتب فارسی کانی شربا کار و فروغ فروغ زاد ها گره باش بون باشد زار حزم لی بو که
احات باس نوسين وامانه هميشه حزمه كر للشعر يكي للشعر كان شتي بنوسم بلام بتوري كلي بيجم اوا دسم بي كردوه ده صاله بيش اس دسم بي كردوه بلام لو تي شو مس انجمن تواني وما بيجم اتوانم بنوسم شو نوسين نوسين كانم بيش او زور زور كالبون بدم لدى يا بابل دستو نتاو شو ناني ناني بياني خم أوسا جيرو بأدب هرا كم بمكتب شركة بو من علانا بها واحد كوتم لتمنا فرقه كان بيجن باك تو كلاس شوارو بينجو اوانه بناوي صندوقي بوست ل غوبار كان شاتشاب و صندوقي بوستي تشاو باسرين دلي هم خم قرتويا بريقي او رنغ زردي با لقل خويا بردويا واستاو بتاقي تنيا لاي جو قلدا تشني دا هول شقنا بنامي بچوك دلي تنقي خالي وچول استاك بو بوستي نامه ایمیلی هیا همو کس صندوق بنر خکیزو تو بتنیا مای تو بز تنانت چولک کانیش بو هلانه نتیانه وی الا نزمه خوان خواسه پشی میل مانه کاشه وی یکی لشارکانم که بیجم لگل یا تانو سیما گریاوم لگل یا تانو سیما گریاوم با کچکانی شیناوی بو زور کارسات بو واقعا بیشم زور دلتا زین زور دلتا زین تا دانه بدانه او وشان منو سیوم من لگل او شعرا گریاوم دبروانه دادو لگیان دبروانه دادو لگیان دلم گریته بر بوا لو روژه و هزاران جار زانیاریم لناخی دلما کشتوا خوزگه بوایم بدزگیره و دلم بدل درگاکتانو چسپایه یا شیناوی خمل نشتو بس قطاب خانه نبایه سرده ریگشت حواله کن یک دور روش باسی ایویا کس خوی دانانه لجیگی اوی امرجانه پیویا ده حس نوا وانکان تان یکی توز یکی لیه ماو پیلاوش رو لکان تان تکل هر کام لسو چک تاساو علمک باشی ناگیری گردستی لبین درگایا سی و هجدو تا چاو چاو ری گرانوی ما مستایا بروان نو پپولانا شوی وک مانگیان شوا و که بر پرس آگر بوبا جلاد یو دمو چاو لگل آسمان باری وم بوی ناکم سر خوشی کوسی دایا هزار جار کود که هست سرخات سر کوشی دبروان دادو لگیان دلم گریته بر بوا لو روژوا هزاران جار زانی یاریم لناخی دلما کشتوا از دور جار شعر انوسین چون لگل شعرکان نجیایوی شعرک تصنعی داره چی شعرک چی لگل شعر بجی تا بتوانی اشتی جوان بنوسی تسر کاغذ بلام زور جار حز اکیش تی بنوسی و لگلش یعنی جیاوی به نظر خوام توزه مصنوعی داره چه با ام افرتیش زور شد به پی پیویست نیه نظری مثلا چون زور کاتکان من لما لو بسره بین بکه او رویداد وایت یعنی بجی اما اکم برشار یا بنای نهاتو بمشک منع شتی اونه جیاواز بی کریو مجان تای جوان و مکتبیه کمشان سوز و سورو زردوشین پریتی لعفرین پینوکیوی و پیوه لدو مدلو شیوه یکی رازگو مهربان لطخره عقل جوان او تر دروز نگیر کس نویسته لطخره ته فکریم نم رسمانه لای بنو خوا که جوانه زور خوش راسی دروی نباز بناسی
گورترین آماده جیانم اوه بتوانم اولا لجیان ما لجیان دایکاتی با من الله کن ما با مالای خو من بنیام باش بم حزکم حزکم بگم با رده هرگیز با هیچ کس بچکترین عذیتم نبی گورترین آواتم اوه بتوانم لرده با من الان بم بر شاعر باش بتوانم اونه درفتم بی اونه درفتی خوانی نوان بی اونه پشتوانم بیت بتوانم بم بر شاعر باش با من الان